لاورز عزیزانی کورکانال لە هەر شوێنێک بینەر و بیسەری ئێمە ڕێز و خۆشەویستی ئێمە قبوڵ فەرمون لە خزمەتاندان بۆ پێشکەشکردنی گەشتی کوردی هەواڵەکان و سەرەتاش سەردێڕی چەند هەواڵ. تێکدانی ژینگەی کوردستان لەلایەن کەسانی نەناسراوەوە لە شاری سنا. هێرشی سپای پاسداران بۆ سەر کەشتێکی ئیسرائیلی. ئەمریکا دەڵێ ئیزن نادەین ئێران ببێتە خاوەنی چەکی ناوەکی و داواکاری دیموکراتەکان لە جۆ بایدن بۆ لابرنی ئەو گەمارۆیانەی کە پەیوەندیان بەبەردامەوە نیە لەسەر ئێران. با سڵاوی دووبارە و بینەری درێژەی هەواڵەکان بن. کەسانی نەناسراو لە ناوچەی چەمشاری سنا درەندانە دەست درێژیان کردووەتە سەر ژینگەی ئەو ناوچەیە و زیاتر لە 2300 داری کەسێکیان بڕیوە. لە ماوەی ڕۆژانی ڕابردوودا درەنگانی شەو دژبەرانی ژینگەی کوردستان بۆ پەڕی بێبەزەییەوە بێ هیچ هۆکارێک هێرشیان کردووەتە سەر ژینگەی ناوچەی چەمشاری سنە و زیاتر لە 2300 داری هاوڵاتێکی ئەو ناوچەیان بڕیوەتەوە و تا ئێستا دیار نییە ئەو کەسانە کێن و بە چ هۆکارێک ئەو کارە تێکدەرانیان ئەنجام داوە. بەپێی یەوگرتە ڤیدیۆیی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا بڵاوکراوەتەوە هاوڵاتێکی خەڵکی ناوچەی چەمشاری سنە کە خاوەنی ئەو 2300 دارە بڕدراوانەیە دەڵێ هەر ساڵە ئەو دارانە بەخێو دەکەم بە یەک شەو هەموویان بڕیوە و لەگەڵ هیچ کەسێکیش هیچ جۆرە کێشەیەکمان نییە. تەنیا ئەوەیە کە کەسانی دژبەری ژینگە و ئاوەدانی ئەو کارە نامرۆڤانەیان ئەنجام داوە و زیاتر لە 590 ملیۆن زیانمان بەرکەوتووە. شایانی باسا کە تا ئێستا پشتڕاست نەکراوەتەوە کێ لە پشتی ئەو کارەیە، بەڵام کۆماری ئیسلامی و دەست و پەیوەندیەکانی بەردەوام هەوڵی تێکدان و لەناوبردنی ژینگەی کوردستانیان داوە. ناوەندی ژیانەوەی گۆلی ورمێ ڕخنەی لە وەزارەتی وزەی ڕێژیم کرد کە ئەو بەنداوانەی ئاوەکەیان دەڕژێتە گۆلی ورمێوە ئاوەکە بەرنادەنەوە و هۆشداریش دەدا کە ئەو کارە ڕووداوی ژینگەیی دەخوڵقێنێ. مەسعود تەجریشی بەڕێوەبەری ناوەندی ژیانەوەی گۆلی ورمێ دەڵێ وەزارەتی وزە ئاوی بەنداوەکان گل دەداتەوە و بە پێی ڕێکەوتنێک کە لە ساڵی 2020 و 2021 زاینی کراوە دەریچەی بەنداوەکانیان بەڕووی گۆلی ورمێدا داخستووە و ڕێگەیان نەداوە ئاو بڕژێتە دەریاچەکە و ئەم کارەش هەڕەشا لەسەر ژیانی 15 ملیۆن کەس دروست دەکا. فەرهاد سەرخۆش بەرپرسی گشتی ناوەندی ژیانەوەی گۆلی ورمێش دەڵێ دەبێت لە بەنداوەکانەوە 640 ملیۆن مەتر سێجە ئاو بۆ گۆلی ورمێ بەربدرێتەوە، بەڵام ئەمساڵ تەنیا 165 ملیۆن مەتر سێجە بەردراوەتەوە و ئەوەش لە ئێستادا ڕاگیراوە. گۆلی ورمێ لە ماوەی دە ساڵی ڕابردوودا ئاوەکەی زۆر کەمی کردووە و بەرە وشک بوون دەچێت، بەڵام ساڵی 2013 زاینی حەسەن ڕۆحانی بەڵێنی داکە ئەو دەریاچەیە بژێنێتەوە. بە قسەی بەرپرسانی ناوەندی ژیانەوەی دەریاچەی ورمێ ئەگەر ئاوی بەنداوەکان بەرنەدرێتەوە لەگەڵ هاتنی وەرزی گەرما و بەهەڵمبوونی ئاوەکەی دیساندۆخی ئەو دەریاچەیە ڕووبەڕووی قەیرانی جددی دەبێتەوە و ژیانی 15 ملیۆن کەس دەکەوێتە مەترسیەوە. لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا لانی کەم چوار کرێکار لە شارەکانی کرماشان، سنا، دێولان و مێهران بەهۆی ڕووداوی کارەوە گیانیان لەدەستاوە. بە پێی راپۆرتی ڕێکخراوی مافی مرۆڤی هەنگاو ڕۆژی دووشەمە 23 خاکەلێوەی 1400 هەتاوی کرێکارێکی خەڵکی سنە بەناوی جەبار ئیمامی نژاد کە کارمەندی ئیدارەی ئاو و ئاوەڕۆی سنە بووە لە کاتی هەڵکەندنی چاڵی ئاوەڕۆ بەهۆی داتەپینی چاڵەکە گیانی لەدەستدا. هەمان ڕۆژ کرێکارێکی خەڵکی مێهران سەر بە پارێزگە ئیلام بەناوی ئەلبورز محەممەدی لە کاتی کارکردن لە بینایەکی نیوەکارە بەهۆی بەربوونەوە لە بەرزایی دەستبەجێ گیانی لەدەستدا. هەروەها یەک ڕۆژ پێشتر کرێکارێکی تەمەن 32 ساڵ خەڵکی کرماشان لە کاتی کارکردن لە بینایەک بەهۆی بەربوونەوە و کەوتنە ناو چاڵی ئاسانسۆر دەستبەجێ گیانی لەدەستداوە. تا ئێستا ناوی ئەو هاوڵاتیە نەزانراوە. هەر لە درێژەی ئەو ڕووداوانەدا شۆفێرێک لە کاتی کارکردندا لە کانزای بەردی ئاسنی گوندی مەیمون ئاوای دێولان بەهۆی ڕووداوی کارەوە گیانی لەدەستدا. یەکێک لەو کێشانەی کە لەو ڕۆژانەدا خەڵکی کوردستان لەگەڵی بەرەو ڕووبوونە کەمی و نەبوونی ڕۆنە کە خەڵک ناچارن بە چەندین کاتژمێر لە ڕیزی دوور و درێژەکاندا ڕابوەستن بۆ ئەوەی ڕۆن بکڕن. فەرمووی راپۆرتێک لەمبارەوە. لە کاتێکدا کە شەپۆلی چوارەمی کۆرۆنا بە خێرایی لە ئێران و کوردستان بڵاو دەبێتەوە و زۆربەی شارەکانی کوردستان لە دۆخی سووردان
نبوونی ڕۆن لە شارەکانی کوردستان بۆتە هۆی ئەوەی کە ڕێزی دوور و درێژ بۆ کڕینی ڕۆن دروست بێ و خەڵک ناچارن لەو دۆخە خراپەی کۆرۆنادا بە چەندین کاژمێر لە بەردەم شوێنی بڵاوکردنەوەی ڕاستەوخۆی کەلوپەل کە لەلایەن ناوەندی بازرگانیەوە دابین کراوە بوەستن و تەنانەت بەشێکیان دوای ئەو هەموو ڕاوەسانە ڕۆنیان بەرناکەوێ و ئەوەش نیگەرانی و ناڕەزایەتی زۆری خەڵکی لێکەوتووەتەوە ئەو کەسانەی کە ناچارن لەو ڕێزانەدا ڕابوەستن توانای کڕین و دابینکردنی پێداویستیەکانی ڕۆژانەیان لە هەمیشە کەمترە و لەو ڕێزانەدا هیچ پرۆتۆکۆل و ڕێوشوێنێکی تەندروستی ڕەچاو ناکرێ و بەرپرسان تا ئێستا هیچ هەوڵێکیان بۆ دۆزینەوەی ڕێگەچارەیەک لەو بارەوە کە بێڕێزیە بە کەرامەتی مرۆیی خەڵکی کوردستان نەداوەتەوە و ئەوەی بەلایەنەوە گرینگ نەبێ بارودۆخی خەڵکی کوردستانە سەرچاوە ئەمنیەتەکانی ئیسرائیل دەڵێن چاوەڕوانی تۆڵەکردنەوەی ئێرانیان هەبووە بەڵام هێرش بۆ سەر کەشتێکی بازرگانی کاردانەوەیەکی ترسنۆکانەیە هەواڵدەری ڕۆیتەرس ڕۆژی سێشەممە 24ی خاکەلێوەی 1400 هەتاوی لە راپۆرتێکدا ڕایگەیاند کە کەشتی هایپریونڕای کە یەکێک لە کەشتیە بازرگانیەکانی ئیسرائیلە شەوی سێشەممە لە دەریای عەرەبی هێرشی کراوەتە سەر هەر لەم پەیوەندیە تەلەڤیزیۆنی ئیسرائیل لە زاری بەرپرسانی سەربازی ئیسرائیلەوە ڕێژیمی ئێران بە هێرش بۆ سەر ئەو کەشتیە بازرگانیە تۆمەتبار کرد ئەم هێرشە دوو ڕۆژ دوای تەقینەوەی لە دامەزراوەی ناوەکی نەتەنز و پاش هەڕەشەی تۆڵەکردنەوەی بەرپرسانی ئێران لە ئیسرائیل هاتۆتە ئاراوە بەپێی راپۆرتی کەناڵی 12 ئیسرائیل لەم هێرشەدا بۆ سەر کەشتیە بازرگانیەکەی ئیسرائیل زەرەر و زیانی گیانی نەبوو تەنیا زەرەرێکی زۆر کەم بەر کەشتیەکە کەوتووە ئەم کەشتیە سەر بۆ کۆمپانیایەکە ماوەیەک پێش لەلایەن ڕژیمی ئێرانەوە هێرشی کرایە سەر کەشتێکی دیکەی ئەم کۆمپانیایە عەلی ڕەبیعی وتەبێژی دەوڵەتی ئێران دەڵێ لە کاتێکی گونجاودا تۆڵەی هێرشەکەی سەردامەزراوەی ناوەکی نەتەنز دەکەینەوە بەپێی راپۆرتی هەواڵدەری ئیسنا عەلی ڕەبیعی وتەبێژی دەوڵەتی ئێران ڕۆژی سێشەممە 24ی خاکەلێوەی 1400 هەتاوی لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا سەرەڕای مەحکومکردنی هێرش بۆ سەردامەزراوەی ناوەکی نەتەنز وتی هێرش بۆ سەردامەزراوەی ناوەکی نەتەنز زەرەر و زیانێکی زۆری گەیاندۆتە ئەو دامەزراوەیە و ئێران لە کاتێکی گونجاودا تۆڵە لە بکەرانی ئەو هێرشە دەکاتەوە ناوبراو لە درێژەدا دەڵێ دەبێت کۆمەڵگەی نێونەتەوەی کاردانەوەیان لە هەمبەر تیرۆریزمی ناوەکی هەبێ و ئێران مافی خۆیەتی کە تۆڵەی ئەو هێرشە لە بکەرانی ئەو هێرشە بکاتەوە و بە زووترین کات ئێران دەست بە پەرەپێدان و بەرهمێنانی پیچاندنی ئۆرانیۆم لەو دامەزراوەیە دەکاتەوە هەر لەم پەیوەندیێدا محەممەد جەواد زەریف وەزیری دەرەوەی ئێران لە نامەیەکدا بۆ سکرتێری گشتی ڕێکخراوی نەتەوەی یەکگرتوەکان هێرش بۆ سەر دامەزرا ناوەکیەکانی ئێرانی بە جینایەتی شەڕ ناوبرد جەیک ساڵیون ڕاوێژکاری ئاسایشی نەتەوەی ئەمریکا وتی پاراستنی ئەمنیەت و ئاسایشی ئیسرائیل هێڵی سوورە و ئیزن بە ڕێژیمی ئێران نادەین ببێتە خاوەنی چەکی ناوەکی کۆشکی سپی شەوی سێشەممە 24ی خاکەلێوەی 1400 هەتاوی لە بەیاننامەیەکدا ڕایگەیاند کە هەوڵەکانی ڕێژیمی ئێران بۆ بردنەسەری ئاستی ئۆرانیۆمی پیتێنراو بە ڕێژەی لە سەدا 60 زۆر مەترسیدار و شەڕەنگێزانەیە و ئەمریکا ئەو هەوڵانەی ئێران زۆر بە جددی دەزانێ هەر لەم پەیوەندیێدا جەیک ساڵیوان ڕاوێژکاری ئاسایشی نەتەوەی ئەمریکا لە دانیشتنێکی ئانلاینی نێوان گروپی ڕاوێژکاری ستراتیژیکی ئەمریکایی ئیسرائیلی شەوی سێشەممە وتی ئاسایش و ئەمنیەتی ئیسرائیل هێڵی سوورە و ئەمریکا لێبراوانە بڕیاری ئەوەی داوەکە ئیزن بە ڕێژیمی ئێران نادا دەستی بە چەکی ناوکی ڕابگە ئەم بەیاننامەی ئەمریکا بە دوای قسەکانی عەباس عێراقچی جێگری وەزیری دەرەوەی ئێران کە وتبووی ئێران پیچاندنی ئۆرانیۆمی بە ڕێژەی لە سەدا 60 دەست پێدەکا و هەروەها ئێران وتویە کە بە ئاژانسی نێونەتەوەی وزەی ناوکیمان ڕاگەیاندووەکە دامەزراندنی 1000 سانترفیوژی پێشکەوتوومان لە دامەزراوەی ناوکی نەتەنز دەست پێکردووە هەر لەم پەیوەندیێدا دەفتەری سەرۆکۆماری فەرەنسا لە کاردانەوە بەم هەوڵە نوێیانەی ڕژیمی ئێران بۆ بردنەسەری ئاستی بەرهەمهێنانی ئۆرانیۆمی پیتێنراو لە ڕاگەیەندراوێکدا بڵاوی کردەوەکە ئەم هەوڵانی ئێران زۆر مەترسیدارە و پێویستە وڵاتانی بەشداری ڕێککەوتنی ناوکی یەکدەنگ وەڵامێکی گونجاوی ڕژیمی ئێران بدەنەوە زۆربەی ئەو بەرپرسانەی کە لەگەڵ ڕێژیمدان بۆیان دەرکەوتووە کە نابێت پاڵپشتی لە حکومەتە بکەن و دەبێت لەگەڵ هاوڵاتیان بن و لە هەمان کاتیشدا فائیزە هاشمی لە کلاب هاوس هەڵبژارنەکانی ڕێژیمی بایکۆت کرد فائیزە هاشمی کچی هاشمی ڕەفسنجانی وتی کێشەی من ئەوە نیە کە شۆڕای نیگابان
کەسێک پەسەندەکە یان نا. کێشەی من هەڵسووکەوتی ریفۆرم خوازانە. من دەنگ نادەم لەبەر ئەوەی دەزانم لە کۆتاییدا دەنگەکانمان کەسێک وەکو حەسەن ڕوحانی یان ئەحمەدی نژاد لێدەکەوێتەوە. ناوبراو ئەوەشی وت مەحموودی ئەحمەدی نژاد پێشنیاری ڕووبەڕوو بوونەوەی بە من کرد. من قبولم نەکرد. بەڵام من ئەحمەدی نژادم پێ کەسێکی تەواو نییە. ئەو قسەی ڕاستە کە دەڵێن ناوبراو سەیری کامێرا دەکە و بە ئاشکرا لەگەڵ خەڵک درۆ دەکا. هاشمی هەروەها لە درێژەدا وتی ئەگەر بگەڕێمەوە بۆ ساڵی 57 هیچ کات شۆڕش ناکەم. لەبەر ئەوەی ئەو بەڵای ڕێژیمی ئێران بەسەر خەڵکی ئێرانی داهێناوە لە هیچ وڵاتێکدا نمونەی نییە. 27 کەس لە سناتۆری دیموکراتەکان لە کۆنگرەی ئەمریکا لە نامەیەکدا بۆ جۆ بایدن سەرۆک کۆماری ئەو وڵاتە نووسیان ئەگەر ڕێژیمی ئێران بیهەوێ بگەڕێتەوە بۆ جێبەجێکردنی بەڵێنەکانی لە بەرجەم ئەمریکاش دەبێ ئەو گەمارۆیانەی کە پەیوەندی بە بەرجەمەوە نیە لەسەر کۆماری ئیسلامی لاببات و جەختیان لەسەر ئەوە کردەوەکە لە ئەگەری گەڕانەوەی ئەمریکا بۆ بەرجەم سەرۆک کۆمار دەبێت راپۆرتی لایەنە جۆراوجۆرەکانی پێبەندبوونی ئێران بۆ ڕێککەوتنە بە کۆنگرە ڕابگەیەنێ و هەر 90 ڕۆژ جارێک ڕوونکردنەوە و پشتڕاستکردنەوەی هەنگاوەکانیان و جێبەجێکردنی تەواوی بەڵێنەکانیان لە لایەن ڕێژیمی ئێرانەوە کە بەجێ دەگەیەندرێ بە کۆنگرا ڕابگەیەنێ جێ ئاماژەیەکە هەر لەو پەیوەندیدا و بە پێچەوانی ئەو هەڵوێستەی دیموکراتەکان چەند ڕۆژ پێشی سەناتۆرە کۆماری خوازەکان لە نامەیەکدا بۆ جۆ بایدن لابردنی گەمارۆکانی سەر ئێرانیان بە هەڵە ناوبرد و ڕەتیان کردەوە هاوڵاتێکی خەڵکی گوندی تاوگۆز بە ناوی بەهرام شەریفی کە بۆ کۆکردنەوەی گژوگیای بەهاری ڕووی لە بەرزایەکانی ناوچەی زێران کردبوو کەوتە خوارەوە و بۆ خۆیەوە دەستوولاقی شکاوە بە پێی هەواڵی گەیشتوو بە ناوەندی ڕاگەیاندنی حیزبی دیموکراتی کوردستان ڕۆژی سێشەممە 24 خاکەلێوەی 1400 هەتاوی بەهرام شەریفی تەمەن 55 ساڵ هاوڵاتی خەڵکی گوندی تاوگۆزی سەربەشاری جوانڕۆ کە بۆ کۆکردنەوەی گیای بەهاری ڕووی لە بەرزایەکانی سۆلەی گوندی زێران کردبوو کەوتۆتە خوارەوە و دەستوولاقی شکاوە و هیچ ئۆرگانێکی سەربە کۆماری ئیسلامی نەچوون بە هاواریەوە خەڵکی گوندی زێران کە زانیویانە بەهرام شەریفی لە بەرزایی ئەو ناوچەیە کەوتۆتە خوارەوە پەیوەندیان بە ئۆرگانە پەیوەندیدارەکانی ڕێژیم کردووە بۆ ڕزگارکردنی بەڵام هیچ وەڵامێکیان نەدراوەتەوە و خەڵکی زێران بە هەوڵ و هیممەتی خۆیان بە کەمترین ئیمکانات ئەو هاوڵاتیان ڕزگار کردو و دەستبەجێ بۆ ناوەندە تەندروستیەکان لە شاری جوانڕۆ گواستراوەتەوە بەم هەواڵە کۆتایی بە گەشتی کوردی هەواڵەکانی ئەمشۆمان دێنین ئایشە قادری دایکی شەهید حەسەن خدری لە گوندی سیوچ سەر بە ناوچەی بانە ماڵئاوایی لە ژیان کرد بەپێی هەواڵی گەیشتوو بە ناوەندی ڕاگەیاندنی حیزبی دیموکراتی کوردستان ڕۆژی سێشەممە 24 خاکەلێوەی 1400 هەتاوی دایە ئایشە قادری دایکی شەهید حەسەن خدری ناسراو بە حەسەن سیوچی لە گوندی سیوچ بەهۆی نەخۆشییەوە لە تەمەنی 75 ساڵیدا ماڵئاوایی لە ژیان کرد دایە ئایشە لە بنەماڵەیەکی کورتپەرور و دیموکرات دۆستی ناوچەی بانە بووەکە بەهۆی خۆشەویستی بۆ گەل و نیشتیمانەکەی جگەرگۆشەیەکی بە ناوی شەهید حەسەن خدری پێشکەش بە بارەگای ئازادی کوردستان کردووە شەهید حەسەن سیوچی پێشمەرگەیەکی ئازا و چاونەترس و خۆشەویستی هاوڕێیانی لە حیزبی دیموکراتی کوردستان بووە کە بەداخەوە لە ساڵی 1368 هەتاوی لە ناوچەی بانە شەهید دەبێ و تێکەڵ بە کاروانی نەمرانی مێژوو دەبێ لەلایەن ناوەندی ڕاگەیاندنی حیزبی دیموکراتی کوردستانەوە وەڕای دەربڕینی خەم و پەژاری خۆمان بۆ کۆچی دوایی دایە ئایشە قادری سەرخۆشی لە بنەماڵەی بەڕێزیان و سەرجەم خزم و کەسوکاریان دەکەین و خۆمان بە شەریکی خەمیان دەزانین لە ماوەی ڕابردوودا بە یارمەتی هاوکارانم گەشتی هەواڵە کوردەکانم پێشکەشکردن سوپاس کە تا ئێستا بینەرمان بوون هەر شاد و بەختەوەر